بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ما معنى الصلاة؟ معنای نوێژ چییە؟ دەستەواژەی نوێژ چ مانایەک دەگەینێتن؟ دەڵێ ئەسڵی وشەی سەڵات لە زمانەوانیدا بە چەند مانایەک دێ. یەک لەوانە الدعاء بە مانای دوعاکردن دێ. دەڵێ سميت الصلاة صلاة الشرعية سميت الصلاة الشرعية صلاة لاشتمالها عليه لبرهندي با نوێژی شەرعی کاتێککە ئەمە نوێژ دەکەین بە نوێژکردن گوتراوە سەڵات لەبەر ئەوەی نوێژەکە هەر هەمووی دوعا لە خۆی دەگریتن، هەر هەمووی لە دوعا کۆبیتەوە، هەر لە فاتحەی بگرا دوعای تێدا، هەر کاتێککە دەچیا ڕکوع بێجگە لە سبحان ربي العظيم سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي دەتوانی ئەوەی لە ڕکوع بخینی بە هەمان شێوە دەتوانی لە سوزدە بخینی لە بینی سوزدەکان دیسان دوعای تێدایە اللهم اغفر لي اللهم اغفر لي کە هەڵدەستیەوە. یعنی هەموو ئەوانە تەمەشا دەکەی زۆرینەی نوێژەکە پێکاتووە لە دوعا. دەڵێ لە بەرهەندێ وهای پێدەگوترێ و الله جل جلاله دەفەرمێ وصل عليهم إن صلاتك سكن لهم. صل عليهم يعني دعاء لبوبك چونکە دعایت ئەی محەممەد عليه الصلاة والسلام دڵ ئارامیە لە بۆ سەحابەکان کاتێکە دوعایان بۆ دەکەی. کەواتە لێرە سەڵات بە چه هاتیە؟ بە زمانەوانی بەمانە دوعاکردن. ئەی ئودعو لەهم. والصلاة من بنات الواوی سەڵات یەکێکە لەو وشانەی کە دەڵێ لە خوشکانی واوە واتە کۆ دەبیتەوە بە واو. مثلەن کە دەڵێ سەڵات یەکە ئەگەر بیکێ کۆ جەمع دەڵێ سەڵەوات ئەوها بەو شێوازە. و هەندێک لە ئەهلی لوغا دەڵێن اشتقاقها من رفع الصلاة في السجود. دەڵێ اشتقاقها من رفع الصلاة في السجود بمعنى لەوەوە هاتووە اشتقاقی کردووە لەوەوە ئەو لەفزە وەرگیراوە ئەو گۆتەیە وەرگیراوە لەوەی کابرا کە لە سوزدەیە پشتی بەرز دەکاتەوە. چونکە سەلا بە مانای چ دێتن؟ کەواتە ئەو دووەم مانایەتی سەڵات چییە؟ دەڵێ العظم الذي عليه اليتان ئەو پارچە ئێسکەیە کە دوو لا گۆشتەکەی پشتەوەی ڕاگرتووە لە سەریەتی، کەواتە ئەوە پێی دەگوترێت سەڵا. وهو آخر ما يبلى من الإنسان. آخر شتیشە کە لە ئینسانێ ڕزی دەبیتن کە لە فەرمایشتەکەی کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام باز دەکە کە جەستەی ئینسانی هەمووی ڕزی دەبی. اینجا ئەو بەشەیان ئاخر شتە کە ڕزی دەبیتن لە جەستەی ئینسان. کەواتۆکو بڵێ جەستەی ئینسانی پێوە پابند بۆ و گرتوویەتی. سێیەم وشە کە بتوانین وەصفی ئەوەی پێ بکەین سەڵاتی پێ بکەن کە یەکێک بی لە وشە زمانەوانیەکان پێی دەگوترێ صلەتون بەینە العەبد والرەب. یان ئەوەیە کە پێی دەگوترێ پەیوەندیەکە لە بەینی بەندە لەگەڵ خوای پەروەردگار لێ پێی گوترا سەڵات. فإن العبد في صلاته يكون موصل القلب بربه. دەڵێ چونکە بەندە لە ناو نوێژ یعنی دڵی پەیوەست دەکا بە خوای پەروەردگار، ئەو ڕەبتەی لە بەینی بەندە و خوای پەروەردگار دروست دەبی ئەو پێی دەگوترێت سیلا سەڵا سەڵات. لەوەوە هاتووە کە ئینسان خۆی بە خوای پەروەردگارەوە دەبەستی. وقيل إن أصلها في اللغة التعظيم. وتراويشا أصل سرتاوي لزمانواني بمعنى شوارم كواتا تعظيم دي يعني بقور الزانين. وسميت العبادة المخصوصة صلاة لما فيها من التعظيم الرب تبارك وتعالى. وينادرا أو عبادة تايبتك بي قترا والصلاة چونکە بە گەورە زانینی خوای پەروەردگاری تێدایە. بەرهەندێ پێی گوترایە سەڵات چونکە بە گەورە زانینی ئەڵڵای جەلە جەلالو تێدایە و خەریکی عیبادەتکردنی ئەوی. وهو مستحقها کە ئەڵڵا جەلە جەلالو
شایستەی ئەوەیە لا تەلیقو بأحد سواه، هیچ شتێک شایستەی ئەوە نییە ئیلا الله نەبی جەلە جەلالوه کە لایق بەوەیە کە تۆ سەری بۆ نەوی بکەیت. وأما قولنا بەڵام کاتێک کە ئێمە دەڵێن اللهم صل على محمد فمعناه عظمه في الدنيا بعلاء ذكره وإظهار دعوته وإبقاء شريعته. دەڵێ کاتێک کە ئێمە دەڵێن اللهم صل على محمد ئەدی لێرە سەڵیش بەکار ناینی، ئەدی لێرە مانای چییە؟ دەڵێن کاکەمە بەسمان ئەوەیە کە داوا لە خوای پەروەردگار دەکەن خوایە ئەتو بەو خۆت گەورەی بکەی محەممەد عەلەیهی السەڵات وەسەلام، ناوبانگەکەی بە دیار بێخی و بیهێڵیەوە، باشە شەریعەتەکەی بهێڵیەوە، کەواتە یعنی ئەتو دەڵێ خوایە ئەتو ڕاستەخۆ دوعا ناکە لە بۆ پێغەمبەری عەلەیهی السەڵات وەسەلام، لەبەرەوەی پێغەمبەر عەلەیهی السەڵات وەسەلام لە مەرتەبەیەکیان گەورەیە، بۆیە داوا لە خوای پەروەردگار دەکەی کە خوای پەروەردگار بە گەورەی خۆی وە بکە کە پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام ناوی بەرز بکاتن و شەریعەتەکەی بهێلیتەوە، بەرنامەکەی بهێلیتەوە. و لە کۆتاییەکەشی کە ببیتە هۆی ئەوەی کە شەفاعەت لە بۆ ئوممەتەکەی بکاتن. وەک گوتراویشە المعنى لما أمر الله سبحانه بالصلاة عليه ولم نبلغ القدر الواجب من ذلك أحلناه على الله وقلنا اللهم صل أنت على محمد لأنك أعلم بما يليق به. قلت لا شكاتك أمدلين اللهم صل على محمد يعني اللهم صل أنت على محمد، إخوايا أتو صلاة الله سر محمد بدأ عليه الصلاة والسلام بوخود لو لأنك أعلم بما يليق به، چکە ئەتو بە خۆت شارەزاتری بەوەی کە چ شتێک شایستەی محەممەدی عەلەیهی السەڵات وەسەلام، چۆن سەڵاواتێک شایستە بەویە بەو شێوازە سەڵاواتەکەی لەسەر بدە، چونکە ئێمە نازانین بە بارودۆخەکە، بۆیە دەڵێ ئەوە بەو شێوازەیە کاتێک کە سەڵاوات لێ دەدەن وسەڵاوات الرەسوول للمسلمین. ئەدی کاتێک کە پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام سەڵاوات دەدا لەسەر ئیمانداران، ئەها اللهم صل على آل أبي أوفا مثلا لەوە شاتیە، یانیش خوای پەروەردگار کە داوا لە پێغەمبەری خوا دەکە عەلەیهی السەڵات وەسەلام وصل عليهم سەڵاواتیان لەسەر بدا، مەبەستی چییە؟ دەڵێ دوعاؤهم لەهم، مەبەستی ئەوەیە کە دوعایان لە بۆ بکەی ئەی محەممەد عەلەیهی السەڵات وەسەلام، دوعایان لە بۆ بکە لە بۆ ئیمانداران وباسيان بك. وصلوات الله على أنبيائه والصالحين من خلقه ضل حسن ثنائه عليهم، أويك مدحي تشوي تساچيان بكاتن كاتك خواي پروردگار وصفي پیغمبران يان إيمان دا پیاوچاکان کاتێک سڵاواتیان لەسەر دەداتن بەمانە باسکردنیانە بە باشە. اینجا دەڵێ وە گوتراویشە وەقیلە مەغفیرەته لەهم، لێخۆشبوونی ئەڵڵایە جەلە جەلالوه بۆ ئەوان. والصلاة الناس على الميت، ئەدی کە دەڵێن نوێژی خەڵکی لەسەر مردوو صلاة الناس على الميت الدعاء، ما بس ئەوەیە کە دوعای لە بۆ مردووەکە بکەن، کە نوێژە سەر جەنازە دەکەن، ما بس ئەوەیە دوعای لە بۆ بکەن. ئەدی صلاة الملائكة الاستغفار، ئەدی صلواتی مەلایکەت بەمانە چ دێتن؟ استغفار دێ، داوای لێخۆشبوون لە خوای پەروەردگار. کەواتە ئێستا بێن پوختی بابەتەکەی باز بکەین. سەڵات چ بوو؟ سەڵات بەمانای یعنی پوختی بابەتەکەی کە لە سەڵاوات برێن. ئەگەر باسی سەڵات بکەین، سەڵات بەمانای دوعای دەهات، بەمانای سەلا دەهات، بەمانای سیلە دەهات، بەمانای تەعظیم دەهات. و ئەگەر باس کرا گوتیان ئەدی سەڵاوات کاتێک کە سەڵاوات لێ دەدەین دەڵێن سەڵاوات
ئیماندار کاتێککە لەسەر پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام سەڵاواتی لێ دەدا بە مانای خوایە پلەی بەرز بکەیەوە و شریعەتەکەشی هەر بهێڵیەوە ئەدی سەڵاواتی خوای پەروەردگار لە بۆ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام یان لە بۆ پیاوچاکان بە مانای ئەوەیە کە لیان خۆشبی لێ خۆشببوونی خۆی و هەروەها با بڵێن بە چاکە باسکردن ئەدی مەلایکەت کاتێک کە سەڵاوات لەسەر خەڵکەکان لێ دەدا بە مانای ئەوەیە کە داوای لێخۆشببوونی بۆ بکەن لە خوای پەروەردگار. ابن العربی دەڵێ الصلاة من الله الرحمة ومن المخلوقين الملائكة والإنس والجن القيام والركوع والسجود والدعاء والتسبيح والصلاة من الطير والهوام التسبيح. دەفەرمێتن کە سەڵاوات لەلایەن خوای پەروەردگارەوە بە مانای ڕەحمەت دێتن، یعنی ڕەحمەتی خوای پەروەردگار لەسەر ئەو کەسە بێتن. و لە دروستکراوەکانیش لەوانە مەلایکەتە، مرۆڤە، ئەجنەیە، ئەوانە بە مانای ئەوەی دێکە ئەو کەسە خەریکی ڕکوع و سوزدە و ڕاوەستان و دوعا و تەسبیحات بیتن. و سەڵاوات لەلایەن باڵندەکان و با بڵێن تەیرەکان ئەوانە چییە؟ ئەتەسبیح، واتە تەسبیحاتکردن. تەسبیح مەبەستی ئەوە نیە ئەتو یعنی بەس خەریکی زکرکردن سوبحان الله یا ئەلحەمدولله یا الله ئەکبەر، مەبەستی بە پاک زانینی خوای پەروەردگارە، بە پاک دانانی خوای پەروەردگارە، ئەوە تەسبیحاتە. والصلاة هي التي جاء بها الشرع من الركوع والسجود وسائر الحدود الصلاة. صلاة سيكاكا أويكا شرع هناويتي لا ركوع سجدو همو أو أندازانك لنا ونوجده هي همو يبيد قوتري صلاة واتا ركرنا خواي پروردگارو لپارانوي. زان ابن قيم رحمة خوای لێبی چ دەفەرمێ الصلاة قرة عين المحبين ولذة أرواح الموحدين وبستان العابدين ولذة النفوس الخاشعين ومحك أحوال الصادقين وميزان الأحوال السالكين وهي رحمة الله المهداة إلى عباده المؤمنين. دەفەرمێ نوێش ڕووناچی چاوی خۆشەویستانە و شیرینی ڕۆحی گیانی یەکتاپەرستانە و باخچەی کەسانی کە عابید و خواپەرستن و چێژ و لەذەتی نەفسی ئەو کەسانەیە کە خوشوعیان هەیە و لە خوای گەورە دەترسێن و خاشعن. و هەروەها بە دیارخەری کەسی حاڵوباڵی کەسی ڕازگۆکانە و تەرازوو پێوانی ئەو کەسانەیە کە ڕێگای خوای پەروەردگاریان گرتووە. وهي رحمة الله و بەخششێکی خوای پەروەردگارە کە دەیبەخشێتە ئەو بەندە ئیماندارانەی کە خۆی ویستی لە سەرەتی بیبەخشێتە ئەو بەندانەی، کەواتە وەکو بەخششێکی پەروەردگارە ئەڵڵا جەلە جەلالوو لە بۆ بەندەکانی کە هیدایەتی داون لە بۆ ئەو شێوازەی. لسرت أهداها إليهم على يد رسوله الصادق الأمين. لسردس بيغمبري خوا عليه الصلاة والسلام كأوري بو آسان كردون وهداية داون رحمة بهم وإكراما لهم. چونك رحمتك بي لبوان لبو ورزقرتني تشيج بي لبو أو إيمان دارانا كخواي پروردگار رقاي نوجي بيشان داون لينالوا بها شرف كرامته والفوز بقربه. بو اوي بقنا او شرفي ريزلينانو وبردنويك بنيزيك بونا ولا خواي پروردگار
ئەو ئینسان هەر چەندی لە خوای گەورە نێزیک ببیتەوە بەوەی زیاتر براوە دەبیتن. لا حاجة منهم إليهم بل منة منه وتفضلا عليهم داڵێ وەکو ئەوەیە کە خوای پەروەردگار ڕێزێکی لێنابن وتعبد بها القلوبهم وجوارحهم جميعا ببیتە پەرستشێک لە بۆ دڵەکانیان و ئەندامەکانی لاشیان وجعل حظ القلب العارف منها أكمل الحظين وأعظمهما بەڵکو دڵ بەشی دڵ ئەوانەی ئەو دڵانەی کە العارف کە خوای پەروەردگار دەناسن باشە تەواوترینی ئەو بەشەی وەربگرن یعنی دڵیان تێکەڵبی لەگەڵ ئەوەی کە خوای پەروەردگار دایناوە لەگەڵ ڕەحمەتی خوای پەروەردگار کاتێکە خەریکی نوێژکردن وهوە إقباله على ربه سبحانه ڕووکردنە ئەوشتە ڕووکردنە خوای پەروەردگارە وە دڵخۆشیە بەو چێژەی کە نێزیک دەبنەوە لە خوای پەروەردگار وتنعمه بحبه و بەو نیعمەتەی کە نیعمەتی خۆشویستنی خوای پەروەردگارە بەهرەمەند بن بەوەی کە بێن لە بەرامبەر خوای پەروەردگار ڕابوەستن وانصرافه حال القيام له بالعبودية عن إتلافات إلى غير معبوده كواتكاتك لبرامبر خواي پروردگار راده وستين بپرستش وكو ويكا لا كوتنيان لهمو پرستراوي تر يعني بس روكرنا الله جل جلاله بخالصي ببيوي روبكريتا هيت شتيشي تر کاتێککە خوای پەروەردگار ئەو بەندەی خۆی تاقی دەکاتەوە بەو شەهوەتە وەهاو شێوەی ئەوانە کە تێیدایە ئەو ئینسانە باشە وە لێی دەردەچیتن دەبینی ئەو ئینسانە کە تێکەڵی ئەو ڕەحمەتەی خوای پەروەردگار دەبی اقتضت تمام رحمته به وإحسانه إليه أن هيأ له مأدوبة قد جمعت من جميع الألوان والتحف والخلع والعصايا ودعاه إليها كل يوم 5 مرات کۆکەرەوەی هەموو ڕەنگەکان هەموو بەخششەکان هەموو ئەو شتانەی کە خوای پەروەردگار لە بۆ ئەو بەندەی داناوە بانگی دەکا هەموو ڕۆژێک 5 جاران ئەو بەندەیە بێتە لای وجعل في كل لون من ألوان تلك المأدبة لذة أو مؤدبة لذة لە هەموو ڕەنگێ لە ڕەنگەکانی ئەو عیبادەتەی کە دەیکاتن و ئەو شێوازەی کە دەیکاتن بەرامبەر بەخوای پەروەردگار چێژێک دەبینیتن و منفعەتون و سوودێک دەبینی و مەسلحەتون و مەسلحەتێک تێیدا دەبینتەوە و وەقارن و هەروەها بەرزیەک گەورەیەک لهذا العبد الذي قد دعاه إلى تلك المأدوبة ليست في الألوان الآخر كأو بندياء داوای دەکاتن لەوە بەدەستی دەکەوی کە لە هیچ ڕەنگ و شێوازێکی تر و شتێکی تر بەدەستی ناکەوی لتكمل لذة عبده في كل لون من ألوان العبودية دەڵێ بۆ تەواوکردنی ئەو تام و چێژە بەندایەتیەی کە بەندایەتی خوای پەروەردگار دەکاتن
کە ئەو بەندێ لە هیچ یەکێک لە ڕەنگەکان یعنی لە شێوازەکان کە دەڵێ ڕەنگ مەبەست لە شێوازەکانی شێوازی عیبادەت بەدەستی ناکەویتەوە. کاتە ئیبن قەیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بیکە و هادە فەرمێتن وەکو ئەوەی کە ڕێنمووی کرابی ئینسانەکە بۆ ئەوە وأهداها إليهم على يد رسول صلى الله عليه وسلم الصادق الأمين أو كسار من كراب لسر دست پیغمبر خو عليه الصلاة والسلام لسر رجاي أو لبو أو رحمة بهم وإكراما لهم رحمتك لبو أوان والرزقرتنيك لبو أو خلقا لينالوا بها الشرف كرامته حتى بقشت أو شرف جوريا والفوز بقربي يعني بقشت سركوتنيك بنيزيك بونا ولا خواي پروردگار خو خواي پروردگار پێویستی پێ نییە بەڵام ئەو بەندەیە دڵەکەی پێ چاک دەکات دڵەکەی پێ باش دەکات دەگەیشتە ئەوەی کە بگەشتە لیقای خوای پەروەردگار و ڕاوستان لە بەرامبەر خوای پەروەردگار و لەزەت وەرگرتن تام و چێژ وەرگرتن خۆشی وەرگرتن لەوەی کە لە بەرامبەر خوای پەروەردگارە إذا ولما امتحن الله سبحانه عبده بالشهوة وأشباهها أو كاتك خوي پروردگار بندكي خوي تاقي دكاتو امتحان دكا بويكا بشهوة وهاو شوي أوا لناوي ويا لدروكا رودداتن سبحان الله لا تواوي الرحمة خوي پروردگار وتاكي الله جل جلاله أويا كمان جيش دكاتن بو أو خواني كالروحي بيبر وردة دبيتن كدوري ديختو لو شبهه وشهواتي دعاه إليها كل يوم 5 مرات همو روجك بين زاران بانجيشي دكاتن بو أم خوانا كدبيته هوي أوي كتشيجي وربقريتن ودلي زندو بيتو چونك تاوانا كان دل دمرينن قرآن دا فرمي كلا بران على قلوبهم كواتا أو تاوانات دل دمرينيتن بلام بهوي أو بانگشا كردن و دعوت كردن خواي پروردگار أو إنسانا كا أو خواردنا الروحيا واتا نوج وكو خواردنا چي روحي كتزستي بي بتو دبيتو روح جاني بي بتو دبيتو فإن الصلاة نور چونك أو نوجا نور روناتيا وقوة في قلبه وجوارحه دبيت هيزك لدلو لا زستيدا وسعة في رزقه والرزق بفراوان دبيتن بنداتي بيتاك دبيتن يعني أو خواردنا ويلي دكاتن أو كسا خواردنا روحيا أو كسا لزستدا لعبادة دا تواو كسيك بيتن كا بستاجير فرماني خواي پروردگار دفرمي والصلاة أفضل ما تقرب به العبد إلى ربه نوێژ باشترین ئەو شتێکە بەندە نێزیکی خوای پەروەردگار دەکاتەوە و لە خوای پەروەردگار نێزیک دەبیتەوە چونکە الله جل جلاله لە حەدیثە قودسیەکە کە پێغەمبەری خوا عليه الصلاة والسلام دەفەرموێتن إن الله قال بەدڵنیاییەوە الله جل جلاله دەفەرمێ من عادى لي وليا فقد آذنته بالحرب دەفەرمێ هەر کەسێ ئەزیەتی کەسێکی خۆشەویستی من بداتن وەلیەکی من بداتن ئەوە ئەمن فقد آذنته بالحرب وەکو ئەوەی کە بانگەشەی جەنجی کرد بێ لەگەڵمان وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضت عليه بەندە بە هیچ شتێک لە من نێزیک نابێتەوە وەکو ئەوەی کە لەلام خۆشەویستە بەو شتە نەبێ کە لەسەرم فەرز کردووە کەواتە ئەو شتانەی کە فەرز کراوە لەسرت کە ئەوانە دەکەی خۆشەویستترین شتێکە لە لای خوای پەروەردگار کە لە الله جل جلاله نێزیک دەبیەوە لەبەر هەندێک کاتێک کە کابراەکە هاتەکەم پێغەمبەری خوا فەرمووی پێغەمبەری خوا چم لەسەر واجبە فەرمووین ڕۆژی ڕەمەزان فەرمووی بەس ئەوی دەکەم فەرمووی نوێژەکان 5 فەرز فەرمووی بەس ئەوی دەکەم زیاتری ناکەم فەرمووی ئەوە کە ڕۆی فەرمووی پێغەمبەری خوا بەس ئەوانە دەکەم هیچی لێ زیاد ناکەم هیچیش کەم ناکەم یعنی بەس واجبەکان پیغمبر خدا عليه الصلاة والسلام كهاتك الروي فرموي أفلح إن صدق أجر راز بكسر كوتو دبيو ودبت أهلي باش كواتا أجر أتو بس فرزة كان زيبت زيبكي
لەخوای پەروەردگار نێزیک دەبیەوە و شایستەی ئەوەی دەبی کە خوای گەورە بتخاتە بەهەشت. اینجا ئەگەر سونەتەکانیش بکەی مرتبەت بەرزتر دەبتەوە لە بەهەشتدا. اینجا ئەو نوێژە کە ئینسان دەیکاتن تااقەتێکە لە بۆ ڕوح، هێزێکە لە بۆ ڕوح دەیداتێ وە دەکاتن ئەو ئینسانە ئارام بگریتن لەسەر خەمەکانی دنیای کە ڕوبەڕووی دەبیتەوە، لەسەر ناخۆشیەکانی دنیا کە ڕوبەڕووی دەبیتەوە. فهي تلقي له قلبه وعقله وروحه. بەڕاستی ئەو کاتی دڵ و بیر و هۆش و ڕوحی هەمووی پاک دەکاتەوە لەو شتانەی کە بوونە هۆی ژەنگاویکردن و پیسکردنی دڵ و دەرونی. وهي أعظم فروض هذا الدين. گەورەترین فەرزێکی ئەو دینە لە پاش ئەوەی کە شەهادە و بەشی شەهادە ئەشهەدو أن لا إله إلا الله أشهد أن محمد رسول الله ئەوەیە کە ئینسان نوێژەکانی بکاتن. نوێژکردن لە گەورەترینیانە لەبەر هەندێک دەڵێ وأول ما يحاسب عليه العبد يوم القيامة. یەکەم شتێکیش بەندە لە ڕۆژی قیامەت لێپرسینەوەی لەسەر بکرێتن لە نوێژەکانە، چونکە پێغەمبەرش عليه الصلاة والسلام لە فەرمایشتەکە دەفەرمێ أول ما يحاسب عليه العبد يوم القيامة الصلاة. دەفەرمێ نوێژکردنیەتی کە لێپرسینەوەی لەسەر دەکرێتن. وهي ميزان الأعمال عند الله يوم القيامة. بەڵکو نەک ئەوە نوێژەکان تەرازووی کردەوەیە لە لای خوای پەروەردگار لە ڕۆژی قیامەت. فإن صلح سائر العمل. خۆ ئەگەر نوێژەکانی باش بوو هەموو کردەوەکانی باش دەبیتن. وهي وصية الرسول صلى الله عليه وسلم عند موته. چکە حتا یعنی ئەگەر کردەوەی نوێژەکانی تەواو بوو سبحان الله خوای پەروەردگار لەوانیت کەش فەرمان دەکە بە مەلایکەتەکان کە ئاسانکاری لە بۆ بکەن. وصيتي پێغەمبەری خواشە عليه الصلاة والسلام لە کاتی وەفاتی، حتا پێغەمبەر عليه الصلاة والسلام کات خاتو عایشە باسی دەکاتن خەریک بوو لەسەر مەرگ وەفاتی دەکرد، گیانی پیرۆزی دەسپارت. اینجا دەفەرمێ کە جامە ئاوەشی لە تەنش بوو دەستی لە جامە ئاوەکەی دەناو دەیهینا بەسە سەری و تایەکی زۆر گەرمی هەبوو. دەیفەرموو لا إله إلا الله إن للموت لسكرات. دەفەرموو بەڕاستی مردن زۆر قورسایی هەیە، زۆر ناخۆشی هەیە، ئەزیەت و ئازاری هەیە. اینجا دەیفەرموو الصلاة وما ملكت أيمانكم. نوێژەکان ئاگاتان لە نوێژەکان بی و ئاگاتان لە ئافرەتان بی. کەواتە پێغەمبەری خوا عليه الصلاة والسلام لەگەڵ ئەو ناخۆشیەی تاکە وەسیەتی ئیمانداران کە بکە و بەبیریان بینتەوە دەیفەرموو ئاگاتان لە نوێژەکانتان بی، ئاگاتان لە نوێژەکانتان بی. وهي عبادة أنبياء الله من قبل رسولنا صلى الله عليه وسلم. حتى بيش بيغمبري خوشمان بيغمبراني تكش تماشا بك هميان، بيغمبر داوود، بيغمبر سليمان، بيغمبر إبراهيم، تماشا بك هميان خريجي نوێژ کردن بووینە. وهي نور بەڕاستی نور و ڕێگایەکە ئەو ڕێگای بەندایەتی بۆ ئەو کەسە ڕووناک دەکاتەوە کە بەسەر ئەو ڕێگایدا بڕوە و بەندە دەباتن بەرەو لای خوای پەروەردگار الله جل جلاله و لە قیامەتدا سەربەرز و سەرکەوتووی دەکاتن و خەم و پەژارەکانیشی ناهێڵێ و دەبیتە هۆی ئەوەی کە لە تاوانەکانیشی خۆش بی. چکە پێغەمبەر عليه الصلاة والسلام باز ئەوەی دەکاتن کە ئەو شتێک کە لە تاوان خۆش دەبی دەفەرمێتن یەک لەوانەیە کە ئینسان پێ تاوانەکانی هەڵدەوەرێتن دەفەرمێ ئەوەیە کە نوێژ لە بۆ نوێژ دەبیتە هۆی ئەوەی کە تاوانی ئەو بەندەیە هەڵبوەری. کەواتە وهي مكفرة الذنوب والخطايا وهي منقلب عباد الله الصالحين إلى ربهم قرانوي بندكان لبولاي خواي پروردگار كروبكنا الله جل جلاله وفيها حياة أرواحهم لناو نوجدا روحيان دجي لو دبيني خلقانك هي روحيان مردوة. ها پیغمبر عليه الصلاة والسلام فرمي مثل الذي يذكر رب والذي لا يذكر رب كمثل الحي والميت.
فەرمووی نمونەی ئەو کەسەی کە زکری خوای گەورە دەکە و ئەوەی زکری خوای گەورە ناکە وەکو نمونەی زیندوو مردووە واتە ئەو ڕوحا زیندووە ئەو بەشەرە ئەوەکەیت کەیان مردووە سوبحان الله دەبینی کابرا دەوڵەمەندە هەموو شتێکی دنیای لە بن دەستیە بەس چکە عیبادەتی ناکە و نوێژی ناکە تەماشا بکە ئەخیری لەوانەیە زۆربەی زۆریان خۆیان دەکوژن بەس لەو لاش دەبینی کابراەک چکە ڕۆحی مردووە لەو لاش دەبینی کابراەک لەوانەیە هەژار بیتن بەحاڵ دەتوانی شتێک کۆ بکاتەوە ژیانی خۆی پێک بینی بەڵام سوبحان الله دایمەن دەو بەخەندەیە و دایمەن لە ژیاندا متەفائلە ئەو کەسیان چونکە ڕۆحی گیانی زیندووە بەوەی کە عیبادەتی خوای پەروەردگاری کردووە وهي جنة قلوبهم ونفوسهم نوێژکردن بەهەشتی دڵەکان یانە بەهشتی ئەوەیە کە نەفسەکانی تێدا بیتن وهي أنسهم بربهم بەڕاستیەوە دڵدانەوەیەکیانە بەرامبەر بەخوای پەروەردگار و یعنی هۆگریەکیانە بە الله جل جلاله وهي النعيم الدائم في الدنيا والآخرة أو نعمة بردوامية لا دنيا و لا كوتاي لا واتلا قيامت خوای پەروەردگار نیعمەتی تامو چێژی نوێژمان پێ ببەخشیتن بۆی کاتێکە لە بەرامبەری ڕادەوەستین وەکو پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام کاتێکە دڵتەنگ دەبوو دەیفەرمووە بیلال ئەریحنا بها یا بیلال دڵخۆشمان بکە بیلال بەو بانگە و بە نوێژکردن و بەچوونە خزمەت خوای پەروەردگار دەیفەرمووە نوێژ قوڕەت عەینی نوێژ ڕۆناچی چاوەکانمە بیلبیلەی چاوەکانمە چکە کاتێکە دەچوە ناو نوێژ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام تەواوی تام و چێژی ژیانی لێ دەبینی و ئێمەش داوا بکەین لە خوای پەروەردگار کە خوای پەروەردگار ئەو تام و چێژەمان پێ ببەخشیتن بتوانین ئەو لەزەتەی لێ ببینین لە عەڵقەکانی کە ئینشاءالله خوای گەورە تەمەن بدە سەبر بینە سەمانایەکان وی زیاتر تام و چێژە نوێژەکانمان ببینین سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته